دیارە ئەمڕۆ بەڕێوبەرایەتی تەندروستی سلێمانی پەیامی نوێی هەیە و ڕێنمایی نوێی هەیە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان لەبارەی چۆنێتی خۆپاراستن لەم قۆناغەدا و چۆنێتی مانەوەمان لە ماڵەکاندا بۆی کە هەمووان دوور بین لە تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا. ئەوەی کە بینیمان لە ماوەی ڕابردوودا سەحەی سلێمانی و تەواوی دامەزراوەکانی سلێمانی نموونەیەکی باشی سەرکەوتووی چۆنێتی خۆپارێزی و ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنایان پێشکەش کرد، پێشووتریش باسمان کرد لە سلێمانییەوە ڕێنمایی و ڕێکارەکان زۆر جار دەبوو بە ڕێنمایی و ڕێکاری هەرێمی بۆ ئەوی کە هەمووان پابەند بن بە بڕیارەکانەوە. ئەمڕۆ دکتۆر سەباح هەورامی بەڕێوەبەری تەندروستی سلێمانی لە ڕێگای گەلی کوردستانەوە پەیام و دوا قسەی تەندروستی سلێمانی سەبارەت بەم قۆناغە، سەبارەت بەم قۆناغە هەستیارە بۆ خۆپارێزی و بۆ ڕێکاری نوێی تەندروستی دەخاتە ڕوو. بە سوپاسەوە دکتۆر ماندوو نەبی، لە کۆبوونەوە ئەرکت کێشا، ئێمە دەزانین چەند ماندوو نەبن، ئێوە ماندوو نەبن، پزیشکان و کارمەندانیش کە لە سەنگەری پێشەوەی بەرگریکردنن. دەکرێت پێمان بڵێی تەندروستی سلێمانی پەیامی بۆ ئەم قۆناغە چییە و ڕێکارەکانی بۆ ئەم قۆناغە خۆی لە چیا دەبینێتەوە ئاشکرای بکەیت؟ بەڵێ. سڵاو و ڕێزم بۆ بینەرانی تەلەفزیۆنی گەلی کوردستان، هیوای لەش ساغی بۆ دانیشتوانی شاری سلێمانی ئەخوازم، هیوادارم هەموویان تەندروستیان باش بێت. دیارە ئێمە ماوەی چەند هەفتەیەکە قەدەغەکردنی هاتوچۆ ڕاگەیەنراوە لە شاری سلێمانی و دەوروبەری و لە هەرێمی کوردستان، و ئەم قەدەغەکردنە توانم بڵێم کاریگەریەکی باشی هەبووە لەسەر کۆنترۆڵکردنی نەخۆشیەکە و هەروەها بۆ ئاسانکاریەکی زۆر بوو بۆ ئەنجامدانی کارەکانی ئێمە کە توانیومانە کۆنترۆڵی بابەتەکە بکەین و ئەنجامی ئەو قەدەغەکردنی هاتوچۆیش بەڕاستی ئەوەیە کە ژمارەی تووشبووانی کۆرۆنا لە چاو شوێنەکانی تر ژمارەیەکی کەمە و هەروەها ژمارەی مردوو، ژمارەی ئەو کەسانەی کە باری تەندروستیان جێگیر نییە ژمارەیەکی زۆر کەمە ئەگەر بەراوردی بکەی بە شوێنەکانی تر، بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە هیچ مەترسییەک نەماوە لەسەر تەندروستی شاری سلێمانی، بەڵکو بە پێچەوانەوە تەنها ڤایرۆسێک کافیە بۆ ئەوەی بتوانێت شارێک تووشی نەخۆشییەکە بکات، بۆیە ئێمە بە بەردەوامی ڕێکارەکانی خۆمان توند دەکەینەوە و داوا لە هاووڵاتیان ئەکەین پابەندی ڕێنماییە تەندروستییەکان بن. ئێوە خۆتان ئەزانن یانی ئەم ڕێگایە ڕێگایەکی دوور و درێژە و تەنها بە داخستنی شارەکان بە چەند ڕۆژێک کێشەکە چارەسەر نابێت، بۆیە ئێمە بیرمان لەوە کردۆتەوە کە پلانێکی جێگرەوە یا پلانێکی بەدیل بۆ ئەوە دابنێین کە ئەگەر لە ماوەی چەند هەفتەی داهاتوودا دوای قەدەغەکردنی هاتوچۆ حکومەت ویستی بە بەرنامە کارەکان یان ڕێکارەکانی ژیان ڕێک بخاتەوە، ئێمە بۆیە لێرەوە داوا لە هاوڵاتیان ئەکەین کە ئەچنە دەرەوە ماسک بەکاربێنن، ماسک هەر کەسێک ماسکی دەستەکەوێت توانێ ماسکەکە بەکاربێنێ و ئێستا بە خۆشحاڵیەوە ژمارەیەکی زۆر کارگە هاتووەتە شاری سلێمانی و ژمارەیەکی زۆر زۆر ماسک بە ڕێگەوەیە کە ئەگاتە ئێمە زانیاریمانەیە ئەگاتە شاری سلێمانی و ئەتوانم بڵێم ماسک بە هەرزانتر دەستەکەوێت و ئەگەر ماسکیش نەبێ هەموو هاوڵاتیەک ئەتوانێ ملپێچێک یا پەڕۆیەک بەکاربێنێ بۆ داخستنی یان بەستنی دەموچاوی خۆی بۆی هەم خۆشی بپارێزێ و هەم خەڵکی کەش بپارێزێ و دەستکێش بەکاربێنێ و ئێمە داوامان لە هێزەکانی ناوخۆ کردووە و لە هێزە ئەمنییەکان کردووە ئەگەر هەر هاوڵاتییەک لە دوکانەکانیان یان لە شوێنی فرۆشتنەکان یان ئەو شوێنانەی کە مۆڵەتیان پێدەین بۆی کارەکان بکەن لەبەر بەرژەوەندی هاوڵاتیان ئەگەر ئەو ڕێنماییە تەندروستیانە جێبەجێ نەکا جارێکی ڕێگەی پێ نادرێ کارەکانی بکا و پێویستە هەر هاوڵاتییەک لە دوکانەکەی یا لە شوێنی فرۆشتنەکەی یا هەر کارمەندێکی تەندروستی یان مۆزەفێکی بانک ئەگەر سەردانکەرەکانی ڕێنماییە تەندروستیەکانیان جێبەجێ نەکرد ئەبێ کارەکانی بۆ بەڕێ نەکات و ئێمە لێپێچینەوە لەگەڵ ساحەب کارەکانا ئەکەین و یانی ئەگەر تۆ بچیتە مارکێتێک ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ نەکەی بەرپرسی مارکێت ساحەبی مارکێتەکە بەرپرسیارە لە تۆ و ئەبێ ڕێگەت نەدا کە شتت پێ بفرۆشێ ئەگەر ڕێکاری تەندروستی جێبەجێ نەکردبێ و ئەمە وا ئەکا ئێمە دەستکراوە بین بۆ ئەوەی دوای ئەم 48 کاتژمێرە ئەگەر ڕێگەمان دا خەڵکێکیش کارە پێویستەکان جێبەجێ بکات بتوانن جێبەجێ بکەین و قۆناغی دوای ئەمەش ئەگەر حکومەت بەرنامەی هەبوو بە قۆناغ بە قۆناغ ژیان ئاسایی بکاتەوە ئەمە ئەبێتە کلتورێک و ئێمە ئەپارێزێ لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بەڵێ کاک دکتۆر سەباح یانی پڕۆژەی تەندروستی سلێمانی پڕۆژەی تاک پارێزی یا خۆپارێزیە لەلایەن تاکەکانەوە. ئیتر ئەگەر منێکی ڕۆژنامەنووسم یا منم کە لە فەرمانگەیەکا ئەرکێکی خزمەتگوزاری ڕایەکەم یا لە مارکێتێکا خزمەتێک ئەکەم. ئەم پڕۆژەیە کەواتە ئێوە لەم قۆناغەیا بە چارەسەری دەزانن بۆ ئەوەی کە پێشکەشتان کردووە بۆ ئەوەی بتوانین هەموومان بەدوور بین لە لەم بەڵایە؟ بەڵێ. ئەم پڕۆژەیە بەڵێ ئێمە بە چارەسەری ئەزانین و پێمان وایە پڕۆژەکە کاتی ئەوێ تا خەڵک ڕایەت لەسەر ڕێکارە یاساییەکان، ڕێکارە تەندروستییەکان و پێمان وایە ئەگەر لە حاڵێکا کە خەڵک نەیتوانی بە تەواوەتی لە ماڵەوە دابنیشێ لەبەرئەوەی تۆ خۆ دەزانی یانی کۆمەڵێ بابەت هەیە لە ناو ژیاندا شتی حەیەوین و ناکرێ تۆ یانی خەڵک نەیەڵی بێتە دەرەوە بۆ نمونە کابرا کارمەند یەکێک هاوڵاتیە کارمەندی دایرەی کارەبایە پێویستە هاوڵاتیان پێویستیان بە وزەی کارەبایە ئەبێ بچێتە سەر کارەکەی خۆی بۆیە پێویستە تۆ ڕای بێنی لەسەرەوەی لە شوێنی کارەکەی لە کاتی ڕۆشتنی بۆ کارەکەی ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکە کەسێک هەیە ئەچێت لە مارکێتێک شتە کڕێت پێویستی پێیەتی لەبەرئەوەی ژیان پێویستی بە خواردن و ئەوانە هەیە ئەبێت ڕێکارە تەندروستیەکان جێبەجێ بکا و ئەمە ئەبێتە ئەو ڕێگە ئەڵتەرناتیڤەی کە ئەتوانم بڵێم جێگەی داخستنی تەواوەتی شارەکان ئەگرێتەوە و لە چەند یعنی کاتی ئەوێت لە چەند هەفتەی داهاتووە ئەتوانین خەڵک لەسەرەوە ڕابێنین کە ئەم ڕێکارانە جێبەجێ بکا و ئێمە بەڕاستی ئەوەندەی تێبینیمان لەسەر خەڵکی پیادەڕەو هەیە، ئەوەندەی تێبینیمان لەسەر ئەوە هەیە کە خەڵک کۆبێتەوە لە شوێنی فرۆشتن و کڕینەکاندا، ئەوەنە تێبینیمان لەسەر ئۆتۆمبێلەکان نییە لەناو شارەکانا دێن و ئەچن کە بۆتە کێشەیەکی گەورە و خەڵک پێی وایە ئەگەر ڕۆشتە دەرەوە دە ئۆتۆمبێلی بینی لەسەر شەقامەکان ئیتر ئەمە قەرەباڵخییە و ترسناکی هەیە بۆ سەر تەندروستی خەڵک، نەخێر بە پێچەوانەوە ئەوەی کە زۆر زۆر ترسناکە ئەو قەرەباڵخیەیە کە خەڵکی پیادەڕۆ دروستیەکا و لەو شوێنانەی کە خەڵک بە پیادەیە نەک ئۆتۆمبێلەکان. کەواتە تەندروستی سلێمانی لە دوای ئەم 48 سەعاتەی کە دانراوە تەواوی قەدەغە و جووڵەکان بوەستێنرێ و مارکێتەکانیش دابخرێ، لەگەڵ ئەوەدا لە ڕێوشوێنێکی تەندروستی توندوتۆڵتردا یەکە خزمەتگوزاریەکان، مارکێتەکان، دوکانەکان، ئەو شوێنانەی لە ئەرکدا دەبن دەبێ بکرێنەوە کاک دکتۆر؟ ئێمە ئێمە بە دڵنیاییەوە پێش ڕاگەیاندنی ئەم 48 کاتژمێریە خۆتان ئەزانن چەند ڕێوشوێنێک هەبووە بۆ ئەوەی کە خەڵک کارە گرنگەکانی خۆی ئەنجام بدا و ئێمەش ئەمانەوێ بە پلانێکی نوێوە ئەو کارانە تەبعەن تا دەی مانگی چوار قەدەغەکردنی هاتوچۆ هەر بەردەوامە پێ بڕیارەکەی وەزارەتی ناوخۆ بەڵام لە جێبەجێکردنی ئەم کارە ئەمانەوێ خەڵک ڕێنمایی تەندروستی بە توندوتۆڵتر جێبەجێ بکا بۆ ئەوەی دوای دەی چوار ئەگەر حکومەت بڕیارێکی تەخفیف کردنی هینەکەی یا یانی قەدەغەکردنەکەی یا ئێمە ئامادە بین و بتوانین کۆنترۆڵی نەخۆشیەکە بکەین. ڕێژەی تووشبووان لە پارێزگای سلێمانی چەندە و چەند کەسیش تا ئەم ساتە چاک بۆتەوە؟ تەقریبەن بە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە ئێمە 112 کەس تا ئێستا تۆمار کراوە بە فەرمی ئەوانەی کە چاک بوونەتەوە 52 کەس تا دوێنێ چاک بوونەتەوە یانزە هاوڵاتی تر چاک بوونەتەوە ڕۆشتوونەتە ماڵەوە یانی ئەکاتە 63 ئەم یانزەیەمان ئێستا یانی ڕایەگەیەنین پێشتر ڕامان نەگەیاندووە یانزە کەسی تر خۆشبەختانە چاک بوونەتەوە بەڵێ ئەوانە چارەسەریان ئەکاتە 63 هاوڵاتی وابزانم ژمارەکە بزەبت لای برادەرانی ئامار هەیە. لە ئێستادا بەڕێوبەری تەندروستی سلێمانی بەڕێز دکتۆر سەباح هەورامی ئەوەی وت کە یانزە تووشبووی دیکەی ڤایرۆسی کۆرۆنا خۆشبەختانە چاک بوونەتەوە و و لێرەوە ڕایگەیاند کە ڕەوانەی ماڵەوە کراونەتەوە، واتە ڕێژەی چاکبوونەوەکان لە شاری سلێمانی زیای کرد. دکتۆر جیا ببورە زانیاری زیاترمان پێ بدە. بەڵێ، بەڵام ئیتر ئەم چاکبوونەوەیە مانای ئەوە نییە کە ئێمە ترسمان لەسەر ترسمان لە نەخۆشییەکە نەماوە، بەڵکو بە پێچەوانەوە ئەبێ ئەم چاکبوونەوەیە وامان لێ بکا کە ئێمە جدیتر بین لەسەر کارەکانمان و کارەکانمان بە ڕێکوپێکی جێبەجێ بکەین و من لێرەوە ئەمەوێ سپاسی تایبەتی پزیشکان و کارمەندانی تەندروستی بکەم کە بەڕاستی لە هەوڵ و ماندووبوونێکی زۆران و شەونخونییەکەن بۆ ئەوەی ئەو نەخۆشانە چاک بنەوە و چارەسەر وەربگرن و ئەو نەخۆشانە بدۆزنەوە کە هەڵگری ڤایرۆسەکەن. لێرەشەوە داوا لە هێزە ئەمنییەکان ئەکەم تا چەند کاتژمێری داهاتوو کە ئێمە کارەکانی خۆمان ڕێگەخەین ڕێگری لە پزیشکان و کارمەندانی تەندروستی نەکەن کە ئەچنە سەر کارەکانیان چونکە ئێمە زۆربەی شوێنەکانمان لە کاران و لەبەرئەوەی بڕیارەکە بڕیارێکی کوتوپڕ بووە و هەموو ڕێگەپێدانەکان ئیلغا بۆتەوە پێویستە جاری ینی ڕێگەپێدانی نوێ بکەین و ناکرێ پزیشکان و کارمەندان ڕێگریان لێ بکرێ بۆیە داوایان لێکم. بە دڵێکی گەورەوە ڕێگە بە پزیشکان و کارمەندان بدەن تا ئەم چەند کاتژمێرەی ئێمە کارەکانی خۆمان جێبەجێ ئەکەین. دکتۆر ئەزانم پەلەتە بۆی بچیتەوە کۆبوونەوەکەت و خەمی ئیشەکانتە، بە پەلەش پێمان بڵێ باری تەندروستی ئەوانەی کە تووشبوون لە سنووری سلێمانی لە چ ئاستێکایە؟ دوو هاوڵاتی لە شاری سلێمانی تووشبووی ڤایرۆسەکە بوون باری تەندروستیان ناجێگیر بوو لە ماوەی هەفتەی ڕابردوو تا تەبعەن پێشتریش هاوڵاتیمانە بوو کە لە ئەوروپا گەڕابوونەوە باری تەندروستیان ناجێگیر بوو ئەوانە خۆشبەختانە چارەسەریان وەرگرتووە و گەڕاونەتە ماڵەوە ئەو دوو هاوڵاتیەی کە باری تەندروستیان ناجێگیر بوو بەڕاستی یەکێک لەو هاوڵاتیانە بە ڕەزامەندی خۆی پزیشکان پلازمای نەخۆش ئەو کەسانەیان بۆ بەکارهێنان کە نەخۆش کەوتوون، خۆشبەختانە باری تەندروستی ئێستا بە تەواوەتی جێگیرە و سوودێکی زۆری لێ بینیوە و هاوڵاتی دووەمیش لەژێر چارەسەرە، ئیشەڵا ئەویش بە زووترین کات چاک ئەبێتەوە ئەگەڕێتەوە ماڵەوە. دکتۆر گیان باسی پلازماکەت کرد بۆ یەکەم جار لە تەندروستی سلێمانی بەکارهات وەکو هەنگاوێکی تر ئەمە سەرکەوتوو ئەبێ؟ یانی بە گەشبینیەوە ئێوە چاوەڕوانی ئەم نەتیجەیەکەن کە چارەسەرکردنی تووشبووانی ڤایرۆسی کۆرۆنا لە ڕێگەی پلازمای خوێنی ئەو کەسانەی کە تووش بوون و چاک بوونەتەوە ئەتوانن سەرکەوتوو بن لەمەیا؟ لەبەرئەوەی کە نەخۆشی کۆرۆنا بەڕاستی نەخۆشییەکی نوێیە و بە بەردەوامی توێژینەوەی لەسەر ئەکرێ و ئەو توێژینەوانەش بڵێین بەعزێ خەڵک ئیعتیمادی ئەکاتە سەر بەعزێ لایەنی تر بڵێن هەندێک لایەنی تر ئیعتیمادی ناکاتە سەر بۆیە بەکارهێنانی پلازما FDA approve یعنی موئەسەسەی خواردن و خۆراکی جیهانی ڕێگەی داوە کە ئەو پلازمایە بەکاربێ ڕاستە پلازماکە ڕێگەیەکی کلاسیکی زۆر کۆنە بەڵام بۆ بەکارهێنانی کۆرۆنا یەکەم جار بۆ ئێمە لە عێراق وابزانم لە عێراقیش بەکار نهاتوو لە سلێمانی بەکار هاتووە و هیوادارم ئەم ڕێگەیە ڕێگەیەکی سەرکەوتوو بێ و پزیشکەکانی ئێمە بتوانن بە سەرکەوتوویی جێبەجێی بکەن و ئەو هاوڵاتیانەشی کە چاک بوونەتەوە ئامادەییان تیابێ خوێنەکەی خۆیان ببەخشن بۆ ئەو هاوڵاتیانەی کە دواتر تووشەبن بۆی سوود لە خوێنەکەی ئەوان وەربگیرێت و ئێمەش وەکو چارەسەر بەکاری بێنین. ماندوو نەبن. زۆر سپاس. هیوادارم هەموومان پێکەوە ئەم دۆخە بە سەرکەوتوویی تێیپەڕێنین دکتۆر گیان. دەستی ئێوە و پزیشکان و کارمەندانی تەندروستیش ماندوو نەبن کە ئێمە دەیانبینین کە چۆن لە ئەرکتان و تەواوی کاتەکانی خۆتان تەرخان کردووە بۆ ئەوەی کە ژیانی ئێمە و ژیانی هەموو لایەک بپارێزن. خوا ئاگای لە ئێوە و لە هەموومان بێ. سوپاس بۆ جەنابت. نوێترین ڕێکار و ڕێوشوێنە تەندروستییەکان کە لە پارێزگای سلێمانی لەسەر ڕێنمایەکان و پێشنیارەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانیە بینیمان بەڕێوەبەری تەندروستی خستیە ڕووە ئاماری توشبووانیشی لە ڕێگای گەلی کوردستانەوە ئاشکرا کرد کە خۆشبەختانە کەمێک پێش ئێستا یانزە تووشبووی دیکە بە ڤایرۆسی کۆرۆنا لە سلێمانی چاک بوونەتەوە و ڕێژەی چاکبوون لە سنووری سلێمانی چۆتە 63 کەس، 62 یا 63 کەس، کە ئەمە ئەوەمان پێ دەڵێ کە ڕێکارەکانی خۆپارێزی لە سنووری هەرێمی کوردستان و لە سنووری پارێزگای سلێمانی ئەنجامی هەبوو و ئەنجامەکەشی دڵخۆشکەرە بووە. و ئەوەی کە بینیمان ڕێنمایی نوێی تەندروستی سلێمانی ئەوەیە کە پابەند بین بە ڕێنمایەکان، پابەندبوونمان بە ڕێنمایەکان، مانەوەمان لە ماڵەکانمان، دوورکەوتنەوە لە بەرکەوتووانی خەڵکی تر دەمانپارێزێ و ئەم ئامارە دڵخۆشانەمان پێ دەڵێ کە یاخود ئەم ئامارانەمان پێ دەکا کە دڵی هەموو لایەکمان پێی خۆش دەبێت کە چاکبوونەوەی یاخود چارەسەربوونی ئەوانەیە کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بن. بەو هیوای کە هەمووان سەلامەت بن، هەموومان لە ماڵەوە بین و هەموومان پارێزراو بین و پشتیوان بەخواش ئەم دۆخە تێدەپەڕێت و دەگەڕێینەوە سەر ژیانی ئاسایی.